وەە دەکرێ پێ ئەم مانگە جارێکی دیکە خۆپیشاندان لە عراق دەست پێ بکاتەوە فراکسیۆنا کوردستانیەکان لەگەڵ خۆپیشاندان و دەنجان لەگەڵ دەنج خۆپیشان دەرانە بەمەرزێک خۆپیشاندانەکان بۆ داواکردنی چکساززی بن نەک بۆ روخانی حکوومەت و لادانی سۆک و زیران چونکە ئەوان پێیان وایە عادل عبدمەهدی یەکەم سەر ووەزیرانە دەرفەتی رخسادووە چێشەی کورد لە سەررمێزی گفتوگۆ چارەسەر بکرێت. ش ئێمە دەرفەتێکمان هەبووکە دوکتر عاددر عبدمەدی پیاێک بوو لە سەررمێزی گفتوۆدا دەنیژ لەگەڵ کورد بۆ ئەوی مەەفی نوت و مەەفی گوومرگەکان ئەو کێشە معلقە چارەسەر بکرێت. چێشەی ئێمە ڕاستە لەگەڵ ئێمە لەگەڵ خۆ پیششان دەرانین لەگەڵ ئەوین کەەوەوزەی عراقن ناکرێ بەم شێوەیە فێڵ لە خڵک بکرێت لە 15 ساڵی رابردووە بەڵام ناشزانین چی چاوە ڕێمان دەکە عێراق لە دوای وشانەوە ئەم حکومتەتەوە دەچێتە دەوامەیەەوە کە ئێمە ئەوسەریمان لێت دیارنی و نایبینین ئا ئەمە بۆ کوول باش دەبێ ئێمە ئەو حەزارشمان هەیە بۆە ئێمە لەگەڵ ئەوەی کە لەگەڵ چاکساازین لەگەڵ ئەوەشین کەچە حکوومەت یەک دی ئەو حکوومەت چۆن تعامود لەگەڵ کێشەکانی بینی هەرمی کوردستان و بینی حکومەتی عراپی لگ لە کۆبوونەوەی سەرۆکی هەرێ، لەگەڵ لایەنە سیاسەکان پێشار کراوە نوێنەرانی کورد لە ژێرناوی فراککسۆنی کوردستانی کۆبکرێنەوە، هەموان لە بەغدا یەک دەنگ و یەکەلوێز بن، ئەم پەرلەمانارەی پارتی دەڵێت هەرگیز کوردایەوێت حکومەی ئێستا بگۆڕێت، ئەو کێشانەی ئێستاش کێشەی 16دە ساڵی رابردووە بۆیە بە ساڵێک چارەسەر ناکرێن. فراککسسیۆە کوردستانیەکان و بە تایبەتی فرکسسیۆنی زرد لە بەغدا پشگیری لە هاوڵاتیان دەکەین ئەو هاوڵاتیانەی کە داوای ماف سەتاییەکانی خۆیان دەکەن بەڵام بە شێوەیەکی ئاشتیانە و ئەو حکوومەتێککە ئێستا پێکاتووە تەمەنی ساڵێک کو شتێکە ئەو گەندەلیی کە باڵی بەسەر عێراق کێشاوە و ئەو بێکاریی باڵی بەسەر عراق کێشاوە بۆ ماوەی 16 ساڵ. ناکرێت بە ساڵێک چارەسەر بکرێت و ئەو کابینێش بگۆدرێت چەندین کابینەی تریش دروست بکرێت ئەوە بە ساڵێک بە شش ماک چارەسەری جدری واتەڕگی پێشکەش ناکرێت و ناتوانرێت چارەسەری گەندنی 16دە ساڵ بکرێت من حوستت دەفلی مالات و سندید لاکننگانزنە حکومەتی هەرێمی کوردستان دژی لادانی سەرۆک وە زیرانی ئێستای عراق بەشەیەک لە بەرپرسانی باڵای حکوومتیش دەڵێن. ولێرو بەغدا لە ڕێکەوتن نزیک بوون بەڵام خۆپیشاندانەکانی ئەم دوایە حکوومەتی عێراقی ناچار کرد گفتوگۆکان بستێنێت و بە چارەسەرکردنی داوای خۆپیشاندەران سەرقال بێت ئاراسەحمەت کوردستان 24 هەولێر.